سلطان بی عزیزان برایشان امر روحانی زنیاری مدرسه گشتی و حزکم او زنیاری بگن بدرستن درباره کرونا چون ویروس که گوازیت ولی کسی کی نخوش او کسی کی تندرست. ام زنیاریان لریپورتی هفته را بر دو بلاو کرده و حکومتی بریتانیا بلاو کرده و زنایانی بریتانیا او تو جنوانی که ولی سر گوازنوی ویروس که او چون ویروس که جمجوله کردن او لسر تاک کس و لسر آسی تاک کس ولی که آسی کمالگایا چون اگوازیت ولی کسی که او با کسی کیتر. هنی خال هی لوکش باس کرده و بس هنی خال هی باس نکرده. او ریپورت لسی و شش پرهات و هول دم لسن خوله که بوتانی کرد کم و پختی کم و تا سودی لیورگرن. و اگر اگر اما بزنی ویروس که چون اگوازیت و اما اطلاع خود ما بپریزین ل ویروس که. بویا بریتانیا که او ریپورتی دانا و وکو بنمای بخوی دانا و ل دهاتوی دا پاره که ترخان کردو حتی کم بتوانن لسی کار بکن و ایش کن و توجینو بکن بگن انجام مکانه. اما لو پیش بس من کلو بونه بونه اما کسی که نخوشه اما کسی که تندرسته چون ام نخوشه ویروس داره کال لشی و کس تندرسته که لی وره گریه توشه بیه. اما لو پیش بس من کلو لگر پشمین و لگر کوکه قطراتی لیگ داره چه که ویروس که تیایا ام قطراتانه بچوکن پیلین دروپلیت یعنی دروپه یکی بچوکن. اما انا قباره جیاواز نه 5 مایکرون و حتی کم 100 مایکرونه بوی بزانین مایکرون چی یا هر سانتیمتر یک 10,000 مایکرونه او ها بچوکه یعنی اگه ایمه سانتیمتر یک بشبش کن 10,000 پاسه یک پاسی مایکرون یکم ام دروپلیتا زور یعنی بجوی قباره که اوی قباره 100 مایکرون با نمونه یک متر ریکا تو سیت سرکیتر اکویتا بسیت سرکا انیشیتو لسر زوی یا لسر شتومکا اگه بیتو 10 مایکرون به 5 خلك لهواي امينتو اجري هي زياتريش ريبكا دو متر سي متر ريبكا اما انا اما زوبي ام دروبيتانا حتى دو متر اروا مسافه دو اي انيشيتو بويا باسكن لكن على كان لش رينما كان او بين خوتو كسيتي تر دو متر بي حتى كوم توشي فيروس كان بيو ودمامك ايش بكي اما انا لدمامك تينا برن ابيت من خوشك دمامك بكا يعني او كسي هو كوا تندروس دمام کی کرد اندروپ لیتانه نکرد تسرت ساو اگه بیتو اما اندروپ لیتانه بکرد تسرت ساو یا لگل هناسی هم میشه یا بکرد دم یا شتی ما کی ملوث بکرد تسرت دست و دوای دست کش لتاو لو تو دم بده اوکی اتا توشی ویروس که بین خالات هیا اما لکاتی لگل پشمین و کوکین و هناس دانی آسایی و لگل سکردنی آسایی نخوش که هنیا شتی در کابینن آریزول ام دروپلیتانه گله بچوکن وکو توزوان لأس اگری هیا اما قبارکی لپینز مایکرون کم تلا اما انا وکو توز لهوای امین نوا بو حتا کن بیس خلکش امین نوا اما اگری او هیا زیادتر خلق توش بکا لدروپلیتکا اما زیادتر رو حتا دمتریش اگری هیا برو بیس خلکش لهوای امین نوا امش به همان شیوا بکی تسرد چاو بکی تسرد دو تو دم اگر یه وی هر نخوشک توش بکه اما چون خوام نپارزی ام دو خاله زو گرینگا ل ایندور و آودور یعنی لشون داخل و کن و لشون کرا و کن لشون کرا و کن اگری کمتری هی اما توش می به ویروس که چکم ام دروپلیت آنها اگه خور لیدا تیش که خور لیدا زول نایدا اما خاله که خاله تی تخفیف بیه تهیه من باشتره ل دروا لشون کرا و کن اگر یه وی هر ویروس که کمتر توش بیان بگذارید و بکسی کی تندرست. بلام لشون داخل او کن چیش من هیا. لناو حالا کن لشون داخل او کن. لناو بینای کن. لناو بینای کن تیشی خود راس خو که یو ویلایت نه دل ویروس که ویروس که نکوچه. معایی که زور تر میانه. اگه اریزول به اریزولا که بیس خوله که لناو جوری که بمینه تو اوی برام بر اکید هر توشی که. بوی اما لکاتی آودور و ایندورش فرقیه. اما چون خو من پریزین وقت پیرن تبادل اجتماعی سوشیال دیستانس خو من دور کن الکتریو و هر و ها با ماسک. ام خاله اطوانی لیل من ایکن خاله تر هیه که و باسش کرده و دایرکت کنتاکت یعنی ملامسی مباشر بینی نخوشکو بینی کسی که تن دروز لکاتی توقع کردنا لکاتی ماچ کردنا لکاتی باوش لیدانا لکاتی بکارهنانی شتومکی نخوشکه که و ملوثه با ویروسکه لیکی و با ویروسکه اما دایرکت کنتاکتا بس خاله گرین تر که و باس نکره و تا ایستا و او رپورت زور باسی لیکا اوش اویا ام نخوشا یما باس من کردوا که ویروس که لکواندامی هناسه لبوری هناسه و لناو سیکن گشاکا بلام شوینی تریش هیل لشی مروفا که ویروس که زور با
بقوتي بهيزي قشاقة أوش كنور خورك معنا لنا كوندامي هرسة لقد قرسي لكان كوابو أم فيروسا لقد بيساي لقد فيسيس لقل يورين كوا ميزة لقل أم دوانيا درس يتدلوا رجاكي تانيكا ليرا باسكا لويا أو فيروس إما باس ما يمكن وكاتي كوا نخوشا كان نشانا كان ينامين لريها ناصوة لقل قصا كدنو بشمين وانا نامين فيروسا كا يعني كان فيرال شيدين يعني فيروسا كتو داري كي تدلوا بلا مكي شكل لويا ليرا ولا ري كواندامي هرسو لقل ري ميزة دوای سی روش در هنی تو جنوب است که سی روش دوای اول نخوشه که نشانه که این نمینه ویروس که هل ناو پیسای کو ناو پیسای ل ناو میز هی اما چه شکل لبیه انجا لب تو جنوب کان باس نوشه که اما کرونا کانی تر مانه اما باسی زور کانی تر کرونا من که رکواد چهار زور دو بیتا دو الفا که ورزیه سالانه خلقی تو شبه او کرونا نه بوماوی چهار در روش ل ناو آو میان نوا ل ناو میز میان نوا ل درو میان نوا اگه به تو دست نگر پیسایی یا نگر میزا انزا ایسال یه باس واکن آیا کورونا چنه بهیزا که آلین کورونا تا ایسا با باس یکن کورونا لانفلوانزا بهیستر بلا نورو ویروس که آلا پیسایی و نقل بیه لکسی که با کسی کیتر لنورو ویروس لاواستر حتا ایسا داری نخست با توشی نوکن ویروسی کورونا چنه بهیزا و چنه کمینه تو بلا کورونا ویروس کانی تر اوی هل لعائله کورونا ویروس سوال در روش لناو مجاری او اشتان امین و کوام لوث به پیسایی بو نمونه هر نخوش یک کوا توش کورونا بوا لیک مل یکی پیسایی دا لده هزار حتا کم یک میلیون کپی جینومکا کپی جینومکا یره به ریل تایم پی سی آر کرا یعنی به پی سی آر یکن ام فحصانه حتا استا باسی کلچر نکرا و ویروس کا ای زندو یان زندو یان بلان کپی ویروس کا باسکین ل جینومی ویروس که تا یک میلیون جینوم ل یک ملکی پیسایی در کوتوله نخوشه که در یک لگ پیسایی گل زوره ل حالتی میزه صد کپی جینوم ل یک ملکی میزه هیا و تا گل برزه هاتی پیسایی و میز اسن ناو آیو مجاریه ولی رو چی شکان نیره اما نبود چه سن هاتی ل پیسایی درسن اما چه شیه بابلین او کسی و خوی پاک نکاتو به شیه کی جوانشتنه لە توالێتەکان احتمالە توشمان بێت ئەمە هەنێ توالێتمان هەیە مشترەك لە دایرەکان لە شوێنە گشتیەکان کەوا ئەو توالێتانە زیاتر لێک کەس بەکاری دێنێ کاتی ئەم نەخۆشەکە خۆی پاکەکاتەوە دەستی ملەوەتە بە ڤایرۆسەکە دەست لە شتەکان ترەدا دەست لە دەسکی دەرگادا دەست لە بۆڕەکانەدا کە توش ئەو ڤایرۆسەکە بڵاوە کاتەوە لەناو ئەو دەستەکان ئەگەری هەیە ئەم کەسەش توش بێت بۆیە ئێمە لێرە کێشەیەکمان بریتانیا لێرە کێشەی هەیە ئەڵێ ئەگەر بێت و ئەم ڤایرۆسە لە پیسایی و لە میزایی بچێتە ناو سویج وەتا یعنی ئاوی مەجاری ئێمە لە زستانە لە وەرزی زستانە لە بریتانیا بارانێکی زۆرە بارێ ئاوی ڕووبارەکان لەگەڵ ئاوی مەجاریەکان تێکەڵە بێ ئەگەر بێت و ئاوی ڕووبار تێکەڵ بێ ئەگەری هەیە ئاژەڵی ئاویشمان هەیە توش بن بیگوازنەوە بۆ مرۆڤ و هەروەها ئێوان لێرە سیستمێکی باشیان هەیە بۆیە ئاو پاکەوە بکەن و ئەنجا تەوزیع کەن ئەم ئاڵەکانە وەکو ئاو خۆر خواردن بەڵام هەر ئێستا لەواتێ سێنپارەیەکی باشیان تەرخان کردووە جامعەیەك لە سکۆتلەندا باسی ئەماکە کەوا پارەی باشیان تەرخان کردووە بە تەمام دیلاسی ئەوە کەن ئایا چەنێ ڤایرۆسەکە لەناو ئاوەکامێن بوو ئەگەری هەیە هەیە لە ڕێ ئاوەوە بگوازێتەوە ئەمە لە بەریتانیا بەڵام لای خۆمان من لە کەرکووک هەتا ئێستاش لە کاتی خۆیان لە کەرکووک بوومە و تا ئێستاش خەڵکی کەرکووک باسەوە کەن هەنێک جا ئاوی مەجاری لەگەڵ ئاوی خواردنە تێکەڵەوێ کە کاتی بۆڕەکە دوو ڕۆژ جاری ئاودێ یان ڕۆژێک جاری ئاودێ کە ئاوەکە کەی تۆسەیەکی ئاوەکە پیسایی تیایە یان لێخنە نازانی ئەم ئایا سەرچاوەکەی لەکوێ ئێمە زانین لە سەرچاوەکە پاکەکرێتەوە ئاوەکە کلۆری تێکرێت تاقی مەکرێت بەڵام لە کاتی گواستنەوە لە سەرچاوەکە هەتا ئەگاتە ماڵەکان چەنێ لەگەڵ ئاوی مەجاریە تێکەڵاو ئەمە کاری تەکەیە نازانم منجە لە کەرکووک لە سلێمانی ئایا ئەمە کێشەکە لەوەیە لەم ڕێگایەوە ڤایرۆسەکە زیاد بڵاوە بێتەوە یان لە ڕێگای ترە ئەمە پێویستی بە دیراستە لە وڵاتی خۆمان چونکم ئەو دیراستانەی لە وڵاتە ئەوروپیەکان ئەکرێ ناکرێ بیکەیتە پێوەر و بڕۆی لە وڵاتەکان خۆمان جێبەجێ بکەیت لەبەرەوەی ئەمان سیستمیان جیاوازە هەنێ پێوەریان هەیە جیاوازە ئەمە لە ڕێگای سویچ وەتەوە یان ئاو ئەگەر بێت و ئەم ئاوە ئەم پیساوی میزە بچێتە ناو ئاوی مەجاریەوە ئەو ئاوی مەجاریە بۆ کشتوکاڵ بەکار بێ ئەو ئەگەری تریشی هەیە لە ڕێی کشتوکاڵ لە ڕێی خواردنەوە بە هەمان شێوە ئەم ڤایرۆسە بڵاو بێتەوە وەکو باسمان کرد
ریفر یعنی روبارەکان ئەچێت لەناو ئاوی روبارەکانەوە ئاوی مەجاری کە کاتی ئەوها ملەوەت بوو ئەگەری هەیە لەگەڵ ئاوی خواردن و لەگەڵ خۆراکە بچێتە تووشی نەخۆشەکە بکە لێرە باسەواکە ئەڵەیە هەتا ئێستا نە دەلیل هەیە کەوا بیست سەلمێنێ کەوا ڤایرۆسەکە لێڕێی خۆراکەوە ئەس تووشمانە بێ و هەتا ئێستاش هیچ بەڵگەیەکیش نییە کە بڵێن تووش نابێت بۆیە ئەمە هێشتا نەسەلمێندراوە بەڵام ئەم خاڵە مادام ئەم ڤایرۆسە ئێمە زانین زۆربووانی نەخۆشی کۆرۆنا تووشی سوکسوونە بن کە کاتێکی تووشی سوکسوون بووی ڤایرۆسەکە لەگەڵ پیساییەکە دەرەچێت بە ڕێژەیەکی بەرز بۆیە کاتێک کە تۆ خۆت پاکە بکەیتەوە لە ئاودەستی ماڵەوە بێ لە ئاودەستەکانی ئاودەستە گشتیەکان بێ کەوا مشتەرەکە لەگەڵ خەڵکی تە زۆر زۆر زەرورە ئێمە دەستی خۆمان پاکەوە کردین کاتێک لە ئاودەست دێنە دەرەوە ئەمام خاڵانە بوو کە وای حەزم کرد باسی کەم ئێمە ئەگە زانیمان ئەمانە ئەم ڕێگایانە بزانین ئەتوانین یەک حاجی زێدانین نێرین ئەو ڤایرۆسە لە کەسێکی نەخۆشەوە بۆ کەسێکی تەندروست بڵاو بێتەوە ئەمە هەموو زانیارەکان بوو بە پوختی یان بە کورتی باسم کرد کەوا لە ڕیپۆرتەکە هاتووە هیوادارم سوودتان لێ وەرگرت بێت هیوادارم هەر لە شلاغون و زۆر زۆر سوپاسانەکەم و خواتان لەگەڵ